بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على رسول الله الأمین وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. لە دەرسی تەجویدەکەمانە لە شەرحی کتابەکەی دکتۆر ئەیمەن ڕوشدی سوەید گەیشتینە باسی مدود. مدودمان طبعا دوو بەشە، بەشی مەدی ئەسڵی و مەدی فەرعی. وتمان ئەسڵمانەیە و فەرعمانەیە. مەدی ئەسڵی ئەوەیە کە هەر لەسەر ئەسڵی مەد، حرفەکانی مەد کە بریتیە لە واو یا و ئەلی، واو یا و ئەلیف یان ئەلیف و واو و یا، ئەم حرفە مەدانە دوو حرەکە درێژی کەیتەوە، دوو حرەکە درێژی کەیتەوە، ئەوە پێ ئەوترێ مەدێکی طبیعی، ئەوە پێ ئەوترێ مەدی طبیعی یان مەدی ئەسڵی. یعنی بۆیە ئەوترێ ئەسڵی لەبەر ئەوەی دوو حرەکەیە، بۆیە پێ ئەوترێ مەدی طبیعی لەبەر ئەوەی شتێکی سروشتیە، یعنی هەموو حرفێکی مەد هەر بێ ئەوەنە درێژ کرێتەوە، یعنی ناکرێت لەوە کەمتر بێ بێت حرەکە، یا ئەگەر بیکەیتە یەک حرەکە، یعنی یەک حرەکە بێ ئەبێتە کەسرە، ئەگەر واو یەک حرەکە بێ یەک حرەکەی بیتێ ئەبێتە زەمە، هەروەها ئەگەر ئەلیفیش ئەگەر یەک حرەکەی بیتێ ئەبێ بە فەتحە. کەوابوو مەدی طبیعی ئەوەیە کە وەکو وتمان نمونەیەکەیە لە قورئانە لە سوورەتی هودا نوحیها، ئەوە هەر سێکی تایە. ئەگەر حرفە مەدەکە پێشەکەی لە جنسی خۆی بێ، واوەکە ئەگەر حرفی پێشوو حرفی پێش خۆی زەمەی لەسەر بێ، یا ئەکە ئەگەر حرفی پێش خۆی کەسرەی لەسەر بێ، کەسرەی لەژێر بێ، ئەگەر ئەلیفەکەش ئەگەر پێش خۆی فەتحەی لەسەر بێ، ئەوە ئەبێتە مەد و ئەبێ بیخوێنیتەوە بەو شێوە کو بڵێ نوحیها. ئاوە مەدی بەدەل وەکو ئامەنو، ئامەنو، قورئان، ئیمان، ئەویش هەر لەبەر ئەوەی دوو حرەکەیە ئەویش الحاق کرێتە سەر مەدی طبیعی، یعنی بێت ملحقی مەدی طبیعی. بۆی ئەوترێ مەدی بەدەل چونکە دوو هەمزەیە، هەمزەیەکی دووەمیان ساکنە و هەمزەی یەکەمیان ساکن نییە، هەمزەی یەکەمیانە مەفتوحە یا مەزمومە. لەبەر ئەوەی هەمزەی دووەم ساکنە، عەرەب دوو هەمزە بە یەکەوە ناخوێنێتەوە، یعنی عەرەب زمانی عەرەب وایە هەمزەی دووەم ئەکەن بە ئەگەر پێشۆکە کەسرە بێ ئەیکەن بە یا، ئەگەر پێشۆکە زەمە بێ ئەیکەن بە واو، ئەگەر پێشەکەی فەتحە بێ ئەیکەن بە ئەلیف، وەکو ئامەنو خۆی ئەمەنو بووە، ئیمانە خۆی ئیمان بووە، ئوتو ئەبێتیش بەچی ئوتو، ئەبە و شێوازە. مەدی عیوەضیش ئیلحاق بێ بە مەدی طبیعی. مەدی عیوەض چییە؟ ئەو کەلیمانەتانێ، ئەو وشانەتانێ کە ئەوەستی لەسەری تەنوینی ئەخیرەکەی تەنوینە، ئەوەستی وەکو عەلیمەن، وەکو ئەحەدەن، وەکو ماءەن، وەکو دوعاءەن، ئەوە کە ئەگەر وەقفت نەکرد لەسەری ئەڵێ عەلیمەن حەکیمە. بەڵام ئەگەر وەقفت کرد لەسەری لە جیاتی تەنوینەکە، ئەی تعویزەکەی تەنوینەکە بەچی؟ بە ئەلیف. ئەڵێ عەلیمە ئەحەدا. ئێستا دێنە سەر بەشی دووهەمی مەد کە مەدی فەرعیە. طبعا مەدی ئەسڵی لە چاو مەدی فەرعی کورتە. مەدی فەرعی دوو هۆکاری هەیە. مەدی فەرعی هۆکارێک هەمزە، هۆکارێک چی؟ سکون. مەدی متصل منفصل صلەی کوبرا هۆکارەکانیان هەمزەیە. دووبارە یەکەینەوە مەدی چی و چی؟ منفصل متصل صلەی کوبرا. منفصل ئەوەیە لە چیا بێ؟ لە دوو وشەیە بێ. منفصل ئەوەیە یعنی منفصل فصل على بینە، فصلێکە لە بینە، یعنی دوو وشەیە، دوو وشەیە. ئەم منفصلە خۆشەویستەکانم زانایان هەندێکیان ئەڵێن مەدەکرێ، زانایان هەندێکیان ئەڵێن مەدەکرێ، هەندێکیشیان ئەڵێن مەد ناکرێ. لەبەرەوە منفصل ئێمە ئەڵێن کاتێ ئەیخوێنن ئەڵێن مەدی جائزی منفصل، یعنی جائزە تۆ مەدەکە بکەی و جائزی شەنەیکی، بۆ ئەوەی لێمان تێک نەچێ. وشەی جائزەکە ئەبێ خۆی لە ڕاستیا بکەوێتە دوا، ئەبا بوترایە مەدی منفصلی جائز، ئیتر جوانتر وازحە بوو، چونکە زۆرینەی خەڵک، من خۆم بۆ خۆم لە سەرەتاوە کاتێ مەد مەخوێنان زۆر کێشە بوو لەلام، وام ئەزان مەدی جائزی منفصل، ئەمە خوایە ئەمە خۆی ئەگەر بڵێ مەدی منفصلی جائز. تا باشتر مقابل لێی تێبگا. ئەم مەدە جائزە کە نووسرا بوو جائز یعنی چی دکتۆر؟ یعنی ئەتوانی بیکەی ئەتوانی نەیکەی. بۆیە سەیرەکەی زۆربەی قوڕا مصریەکان ئەیکەن، عێراقیەکان ئەیکەن، بەڵام سەیرەکەی هەندێک لە قوڕاکانی سعودیە نایکەن، نایکەن ئەم مەدە. واضحة؟ إيه. هو أن يأتي حرف المد آخر الكلمة وهمزة القطع في أول الكلمة التي يليها. حرف مدەکە کەوتە آخری کەلیمەی یەکەمەوە، ئەکەوێتە ئاخرەکەی، و هەمزەکەش ئەکەوێتە یەکەم یان سەرەتای کەلیمەی دووەم، وەکو بما أنزل قالوا آمنا وفي أنفسكم. ئەمە چوار حرەکە تا پێنج حرەکەیە جائزە بیخوێنیتەوە، جائز شەنی خوێنیتەوە. واضح براکانم؟ واضح برا؟ بەڵێ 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 ئێمە خۆمانی خوێنین، بەڵام هەر خۆی باشیش وایە بیخوێنیت، یعنی لەبەرەوەی جوان جوانیەکەدا بەم لە ڕاستیە باینەکە. تنبيه يا كتبت يا التي للنداء، أما التنبيه هي كما كتبت يا التي للنداء وهاء التي للتنبيه في المصحف الشريف محذوفة الألف موصولة بما بعدها. بون من يا أيها، يا أولي الألباب، ها أنتم، أمش منفصلة. ڕاستە خۆی ئێستا متصل کریا، بەس خۆی لە ڕاستیە چییە؟ منفصلة. یعنی ئێستا ئەگەر ئیسە کاتێ یا ئیسە کاتێ مەدی متصل ئەخوێنین، تو وا ئەزانی یا ئەکە و ها ئەکە وا ئەزانی حسابی متصلی بۆ ئەکەی، یعنی بە واجب المتصل دێتە بەرچاو، بەس خۆی لە ڕاستیە جائز چییە؟ منفصلة. ئەمەم تەنبیهێکی گرنگە و ئاگامان لێی بێ إن شاء الله. با بڕۆینە لاپەڕەی چەند؟ مەدی لاپەڕەی 326. ئەمە مەدی متصلە. ئەم مەدی متصلە واجبە. ئەم مەدی متصلە واجبە، بەڵام چەندێ واجبیشە؟ بەڵام هەر چوار و پێنج مەدە ئەکرێ، یعنی چوار حرەکە تا پێنج حرەکە مەدەکە ئەکرێ. کاک حاجی یعنی ئەمە واجبیشە، بەڵام لەبەر چی واجبە؟ لەبەر ئەوەی متصلە. ئەگەر منفصل بووە جائزە بوو. وەکو چی؟ وجاءكم النذير، وجاء وجاء چوار تا پێنج حرەکە بعقیبەی وجاءكم النذير. إيه. سوء العذاب. چوار تا پێنج حرەکە واجبە. ئەمە سيء بهم، ئەمە واجبە. ويقال له المد الواجب لوجوب تطويله عن الطبيعة لكل القراء. أبي بكريد ومجالي تانية. تنبيه دوهم ها في قوله تعالى ها أم اقرأوا. آية أم ها يما اللي يوتمان يا أيها الناس مثلا ها أنتم. آية اللي يوتمان أو منفصلة. وايا؟ وتمان منفصلة. باشا أي أم ها اللي راكا منفصلة يا متصلة؟ متصلة. چونکە ها ئەکە بەشێکە لە کەلیمەکە، ها ئەکە بەشێکە لە کەلیمەکە، ئاگاتان لێ بێ. مەد لە لای عولەما اتفاقیان کردووە لەسەر ئەم علامەیە کە لە لاپەڕەی 329 علامەتەکەی داوە. ئەو علامەیە وا لە زۆربەی نەکە هەموو خەڵکی بەس خوێنەوار بێ ئەزانێ ئەمە علامەی مەدە، ئەزانێ ئەمە علامەی مەدە. ئینجا دێینە سەر، یعنی ئەمە تا ئێستا وازحە وانییە؟ مەدی جائز ئەوەیە لە چەندێکا بێ، لە چیا بێ؟ لە دوو وشەیە. جائزی منفصل. کە وتمان منفصل یعنی دوو وشەیە، وتمان جائز یعنی دروستە چوار حرەکە تا پێنج حرەکە مەدەکەی بکەی و ئەشتوانی نەیک. ئەم جا دێینە سەر مەدی واجبی متصل. واجبە بکرێت و متصلیشە، وشەکە لە ناو یەک وشەیە. باش ئەمە. مد بسبب الهمزە لەگەڵ ئەوەشا شتێکی تر هەیە ملحقە بەوەوە ئەویش مەدی صلە. مەدی صلە خۆشەویستەکانم طبعا صلە دوو صلەمان هەیە، صلەی صغرا صلەی کوبرا. صلەی صغرا ئەوەیە کە ئەوەیە کە سەبەبەکەی هەمزە نەبێ، یعنی هەمزەی نییە، بۆیە دوو حرەکە ئەکرێت و ئەخرێت لەگەڵ مەدی طبیعیە. نمونەی ئەوە وەکو چی؟ إنه على رجعه لقادر. إنه ها مەدی طبیعیە، خۆ ئەگینا ئەگەر سەیری نەکە بکەی ئەوێ زەمەیە بکەی ئەبیژی إنه على نابێ، إنه على دوو حرەکەی پێ ئەدەی. على رجعه عينا ئەو یا ئەش لەوێ ئەیکەین ئەو هەمزین ئەیکەی بێ یا بە دوو حرەکە ئەویش. ئەمە حاڵ ئەمە صلەی صغرا ئەیخەی لەگەڵ طبیعیە، ئەمیش ئەڕوات. ئیسا ئێمە وتمان مەدی طبیعی دوو ملحقی هەبوو، چی و چی ملحقەکانی کاک ئازاد؟ وتمان مەدی بەدەل، مەدی عوض، ئەوە ئیسا صلەی صغرا چۆپاڵی. ئەی باشە صلەی کوبرا ئەخەین لەگەڵ کامیانە؟ ئەخەین لەگەڵ مەدی کامیانە؟ صلەی ئەگەیل ئەها دیارە لەگەڵ منفصلە، هاوانە لەگەڵ منفصلە وایە مامۆستا سۆران، چونکە منفصلە ما له أخلده، يعني وەکو ئەزانی وەکو کامیانە؟ وەکو جائز المنفصل، وەک ئەوە یعنی جائزە کە تۆ چوار تا پێنج حرەکە مەدی بکەی. إلى طعامه أنا هاکە نییە، هاکە خۆی کەسری هەیە وانە تۆ یاێکی پێوە متصلەکەی، ئەگەر زەمە بێ سڵەکەی بەهینێکۆ سڵە ینی دەیتە دەمی لە وەصلەوە هاتووە وەصل. باش سڵە مەرجێکی هەیە، مەرجەکەی چییە کاک ئازاد؟ ئەبێ حرفەکەی پێشی متحرک بێ و حرفەکەی دوایشی متحرک بێ. ئەوە ئێستا کە ئەوەمان زانی چەندین هامان هەیە ئەو شەرتەی تیا نییە. بۆ نمونە زۆر عجایبتان نایە ئێوە لە سوورەتی کەهفا گشتان سوورەتی کەهف ئەخوێندنەوە وانە؟ ئەوەی سەرەتا ماکثین فیه ئەبەدا، تۆ ناڵی ماکثین فیه بیکەی بە صلەی، نە صلەی صغرایە نە صلەی کوبرایە، یەک حەرەکەی پێدەی. ماکثین فیه ئەبەدا ناڵی ماکثین فیه، ئەگەر بیکەیتە صلە ئەبێ چونکە هەمزە لە دوایەوە ئەبێ بێتە صلەی کوبرا، بەس نایکەی بۆ چونکە مەرجەکەی تیانە. چی مەرجێکی تیانە؟ سەیکە فی کاتێ یا ها لە بەردەم هاکەوە یا ئەکە ساکنە، خۆی ئەبێ حرفەکەی ئەم دیمی هاکە وهینەکەی ئەو دیمیشی ئەبێ متحرک بێ. واضح براکانم؟ بەڵێ ئەڵێ تمد الصلة الصغرى بمقدار چەنێ؟ حركتين وتلحق بالمد الطبيعي. ئەوە تا دوو نمونەی هاوردۆتەوە إنه على رجعه لقادر. لە لاپەڕەی 333 مقدار مد صلة الكبرى چەندێکە؟ چوار بۆ پێنج وەت ئیلحاق ئەکرێ بە چیەوە؟ بالمد الجائز المنفصل ما له أخلده. إيه. صلەی صغرا و کوبرا بە چی جیا نەکرێتەوە؟ بە هەمزە. بە هەمزە. هەمزەکە لە دوای هات ئەوە تر ئەبێ سڵەی کوبرا. ئەگەر نەبوو هەمزە نەبوو یعنی سڵەی صغرا. لەبەر چی؟ هەمزەکە. تنبيه یەکەم يكون مد الصلة في الوصل لا غير. مد الصلة لە کاتی وەصلایە. ئەی ئەگەر وەقفمان کرد، ئەی ئەگەر وەقفمان کرد وەصلمان نەکرد ئەو کاتە ماله وما كسبت ئەگەر وەستای لەسەر ماله ماله هەر ئەینێکی بۆکەی ها یەکو ئەوێسی لەسەری إلى طعامه. تەواو براکانم. تنبيه دوو ليس في الأمثلة التالية ولا فيما يماثلها مد الصلة. چونکە مەرجەکەی تیانە، مەرجەکانی چییە؟ فيه هدى ماكثين فيه عينا حساب أبدا فيه هدى لأن قبلها ساكن، قبلها ساكن چونکە ساكن على بەردەمیەوە. يعلمه الله. ناڵێ يعلمه يعلمه الله يعلمه الله نابێ هەر نایەلێ هەر نایەلێ یعنی چونکە ساکنەکە وا پێەکە نتوانی بیکەی نەتوانی بیکەی. اسمه المسیح ها سێکەن بۆ نەتان کرد خۆ ئیسە بەردەمی حرەکەیە ئەحا دواکەی ساکنە المەسیحەکە ئەلەکە ساکینە کاک یاسین واضحە برا باشە ئەرجه وأخاه هاکە خۆی ساکنە هاکە ساکنە ئێمە خواکە بۆیە سڵەمان بۆ یەکرد لەبەر خۆی یا زەمەیە یان کەسرەیە فألقه إليهم. بەڵێ تەواو برا ئازیزەکانم ئەمە تنبیهی دووەم تنبیهی سێیەم يستثنى من قاعدة المد الصلة على رواية حفص كلمتان. ئەمە پێ وترێ شاذ. ئەمە پێ وترێ چی؟ شاذ. ئەم دوانە شاذن. یەکەمیان قاعدەکەی لەسەر جێبەجێ ناکرێ بەڵام یەکەمیان قاعدەکەی لەسەر جێبەجێ ناکرێ بەڵام سیلەکە ئەکرێ. دوهەمیان قاعدەکەی لەسەر جێبەجێ ئەکرێ بەڵام سیلەکە ناکرێ. یەکەمیان لم تنطبق عليها القاعدة لسكون ما قبلها بەڵام سیلەکەی ئەکرێ وهي يخلد ويخلد فيه ويخلد فيه فيه مهانا. ئەکرێ. بەڵێ بەڵێ هینەکە سیلەکە ئەکرێ. دووهەمیان قاعدەکە جێبەجێ ئەبێ یەڕضه بەڵام سیلەکە ناکرێ. بۆیە ها تەماشاکە ئیسە لەوانەیە بێتە بەردەمت بڵێ باشە ويخلد فيه بۆ مەدەکرێ لە کاتێکا پێشەکەی ساکنە کاک حاجی بۆ ئەمە شاذە بەس ئەمەیان شاذە ئەمە کە قاعدەکە ناکرێ و سلە ئەکرێ ئەمە کەیتریان عەکسە قاعدەکە هەیە سیرەکە ناکرێ ئەم دوانە شاذن براینە هەردووی شاذن هەردووی شاذن استثناء ئەم دوانە شاذن. تنبيه چوار تعامل العرب هذه يعني أم هذه يعني ها يعني هاء هذه هاء هذه معاملة هاء الضمير من حيث الصلة وعدمها. يعني حسابي چی بۆ ئەکەن؟ حسابی ضمیری بۆ ئەکەن. بۆ نمونە هذه بضاعتنا هذه تقرأ وصلا كالصلة الصغرى. حسابی ئەوەی بۆ کرا مع العلم ئەمە هەر خۆی ئاکی ئەصلیە هایەکی ئەصلیە. ئیسا ئەو هائانە بۆیە ئەکراوە صلە صلەی کوبرا و صغرا لەبەر ئەصلی نییە بەس ئەم هاء ئەصلیشە برا. اسم ئیشارەی هذه هایەکی ئەصلیە لەگەڵ ئەوەیشا معاملەی ئەو هائەی تری لەگەڵ ئاکرێ. هذه بضاعتنا ئەوە یەک. ئیسا ئەمەی تریان کراوە صلەی کوبرا. هذه أمتكم مع العلم أو هاء أصله نیش نییە هایەکی زیادە نییە. هذه ئیسا وەک فیهی نییە. لەوەش ئیسا یەکێکتان بڵێن ئەی باشە ئەوە نە فیهیش برا فیهی بریتیە لە فی حرفی جەڕە هاکە ئینە مضاف إليهیە تێگەی؟ یعنی ئەوە جایە بەڵام ئەمە هذه هەر خۆی هذهیە یعنی هایەکی ئەصلی خۆیەتی. هذه ئیسە بۆ لێرە هذه الشجرة بۆ نەکراوە مامۆستا سۆران؟ هذه دواکەی ساکنە بالضبط معاملەی ئەوە کەتری لەگەڵ ئاکرێ بۆیە ئاگاتان لێ بێ. واضحة؟ تنبيه پێنجەم الهاء في الكلمات التالية وما ماثلها ليست من هاء الضمير وإنما هي هاء السكت تلحقها العرب آخر بعض الكلمات لبيان حركة الحرف الأخير. ئیسە ئەمانەی کە باس یەکەین هائی ضمیر نییە خۆی ئەوەی کە سڵەیە ئەبێ هائی ضمیر بێ لە تعریفەکەی ئەڵێ ئەبێ هائی ضمیر بێ بەڵام ئەم ها ئانەی تر ئێسە ئەم ها ئانە بڕێ ها ئەمانەیە نەیکەنە هائی ضمیر ئەم ها لە ناچاریە عەرەب لکانیەتێ دوای ئەوە بۆ ئەوی دەری خاک کە حرەکە ئەخیرەکەی چییە؟ ئەڵێن چونکە ئەو حرەکە ئەخیرەی نەخوێنرێتەوە کەلیمەکە معناکەی تێکەچ لەبەرەوە هاێکی پێوە لکێنراوە بۆ ئەوەی دەرکەوێ حرەکەی ئەخیری ئەوە چییە؟ ئەم ها ئەنا بەس ئەم شێوازانە لە قورئانە هەیە یعنی هذه الهاءات يعني أم شوازنا الهاء في الكلمات التالية وما ماثلها أمانة ليست هاء الضمير. بۆیە تەماشاکەی لە عربیشا هینەکەی بۆ نەکراوە سکوونێکی لە باندانراوە هائی ضمیر سکوونی نییە کاک هائی ضمیر یا ئەبێ ضمەی لەبان بێ یا ئەبێ کەسرەی لەژێر بێ سەیر ئەمەکەن باوەڕ. وإنما هي هاء سكت تلحقها العرب آخر بعض الكلمات لبيان حركة الحرف الأخير منها وتقرأ لرواية حفص عن عاصم ساكنة وصلا ووقفا. لە بیتەیتە دەم یەکیش هەر ساکنە نەیدەیتە دەم یەکیش هەر ساکنە. ئێ يتسن نه اقتده فبهداه مقتده. ما إن ما أغنى عني مالية. مالية. كتابية. حسابية. مالية. سلطانية. ئەمە هەمووی لە سوورەتی چیایە؟ لە سوورەتی حاقەیە. لەبەرەوەی چونکە لەوێوە دەست پێکە فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه. ظننت أني ملاق فهو في عيشة راضية. في عالية. بەڵام ئەوانە ها ئەینن ئەوان ضميرن ئەوانە. ئینجا دێتە ئەوە وأما من أوتي كتابه بشماله. ئەوە وەڕای ظاهر لە سورة انشقاقە بشماله ئەڵێ چی؟ يقول يا ليتني لم أوت كتابية. كتابيه. ما أغنى عني هلك عني. ئیتر تەواو. ئەم حەوت کەلیمەیە لەوێ لەگەڵ ئەمانە. ئەبێ ئاگامان لێوێ. تەنبیهی ئەخیر کە ئەمەش هەر گرنگە بڕێ و کەلیمەمان هەیە هاکە ئەسڵیەتیایە مامۆستا سۆران ئاگات لێ بێ. یعنی ئەوە ناڕواتە بابی صلە و ئەینە ضەمیر نییە. بڕێ کەلیمەمان لە زمانی عەرەبیە هەیە ضەمیر نییە ئاگاتان لێ بێ. هیچ پەیوەندی ئی وشەکە خۆیەتی یعنی بەشێکە لە وشەکە. وجهی ئەبی دەمچاوی باوکم. وجه وانیە؟ فواکه. فواکه يعني ميوه هل فواكه. لم ينتهي يعني ينتهي. لا انتهاء وهات ها اصل اصل تيايا. اما الصله نيه پەیوەندی بە صلەوە نییە. کەوابوو ئێستا تێگەیشتین. صلە پێویستە ضەمیرێک بێ. ضەمیرەکە طبعا چییە؟ ضەمەیە یا مەضمومە یا چییە؟ مەکسورە. بۆ ئەوەی ببێ بە صلەی کوبرا یان صلەی سوغرا، بۆ ئەوەی ببێ بە صلەی سوغرا یان صلەی کوبرا پێویستە پێشی حرفی پێشی هاەکە و حرفی دوای هاەکە چی بێ؟ متحرک بێ. متحرک بێ. تەنها دوو شازیشمان هەیە. تەنها دوو شازمان هەیە لە زمانی لە قورئانە. تەنها دوو شازمان هەیە لە قورئانە. ئەویش بریتیە لەوەی یەکێکیان ئەم قاعدەشی لەسەر جێبەجێ ناکرێ سیلەکە ئەکرێ. وەکو ويخلد فيه مهانا. فيه مهانا. سیلەکەت بۆی کرد و لە قورئانیشا سیلەکەی بۆ کریا. ئەوی تریان قاعدەکە هەیە بەڵام سیلە ناکرێ. ئەمیش دوو شازمان هەیە ئاگاتان لێبێ. يرضه لكم. بس ئەم دوو خەینەما ڕۆینە سەر مەدی لازم دوای ئەوە. بس ئەم دوانەما نابێت جێبێلین. لە لاپەڕەی سێسەد و چلە علامة مد الصل... علامة مد الصلة الصغرى في ضبط المصحف. في ضبط مصحف. مصحف إيه؟ وضع واو صغيرة. إيه؟ بعدها الضمير المضموم هكذا. إنه توا واوێکی بچووک. بە شێوەیە گەورە نەکراوە. بۆ گەورە نەکراوە بۆ خەڵک نەزانێ ئەمە واوی، ئێنە، واوێک، واو، واو، ئەو واوەیەکە عەبو عەتفوەمانەیە. بۆ بچووک نەکراوە بۆ خەڵکوان نەزانێت چییە، یعنی لەوە بچووکتر. خەڵکوان نەزانێت زەمەیە. لەبەر ئەوەیە واوێکە لە بەینی زەمە و لە بەینی واوی هینە. وەکو ئەوەی کە إنه على، إنه على. واضحة؟ إيه، دبلين. ووضع. ووضع صغيرة مردودة إلى الخلف. بعدها الضمير المكسورة هكذا. أو يا أو يا بلو عك بلو دواك يا. بو أوي بزاني ما هي الصلة. بو أوي بزاني ما هي الصلة. أما بو كاتك أجر الصلة كي يا أبي. أجر الصلة كي واو بي. بو شوية أجر الصلة كي يا أبي. طبعا أم يا عائشة حملة ليا جوركاني تر بتشكتره. ويا إيكي وسطية. أما مسألة علامة مد الصلة الكبرى. همان ششته هي وضع علامة المد في إيه؟ فوق الواو، فوق واو أو ياء الصلة. إيه. هكذا. هكذا. بمشي ويك هيا لا قرآنك. واوێکی بچووک بەڵام مەدەیەک لەبانی کراوە. یاێکی هەڵگەڕاوە بەڵام مەدەیەکی بۆ کراوە بەڵگەیەک کە ئەوە صلە لەوێ حەیا. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.